تەنیا یەک هەنگاو دوور لە ئۆڤاڵ ئۆفیسی کۆشکی سپییەوە، مەیدانێکی گەورە ئامادەکراوە بۆ میوانداریکردنی پاڵەوانان، لەوێدا یارییەکانی کۆتایی هونەری جەنگی تێکەڵاو ئەنجامدەدرێن کە بەشێکە لە ئاهەنگەکانی ئەمساڵ بۆ یادی 250 ساڵەی ڕاگەیاندنی سەربەخۆیی ئەمریکا. مارکۆ ڕۆبیۆ، وەزیری دەرەوەی ئەمریکا لەو بارەیەوە ڕێکەوتنێکی لەگەڵ دانا وایت واژۆ کرد و هەموو لایەک ئامادەن. ئەمە بەشێکە لە چالاکییەکانی یادی 250 ساڵەی دامەزراندنی ئەمریکا، هەروەها دیارییەکە بۆ خەڵکەکەمان کە بتوانن کۆشکی سپی لە دیمەنی پشتەوەی ئەم یارییانە ببینن. ڕۆژی یەکشەممە واتە شتێکی لەم جۆرە. خەڵکەکەمان ئاهەنگ دەگێڕن و بیناکانی کۆشکی سپی و کۆنگرێس دەبینن. بۆ نیکڵ، یاریزانی هونەری جەنگی تێکەڵاوی ئەمەریکی، ئەمەی بە دەرفەتێکی ناوازە ناوبرد و گوتی کە ئەم بۆنەیە زیاتر لە هەر ڕووداوێکی دیکەی وەرزشی جیهان سەرنجی خەڵک ڕادەکێشێت. ئەمە شەرەفێکی گەورەیە کە بتوانم لە پایتەخت و لە شوێنێکی وادا ڕکابەری تێدا بکەم و هەست دەکەم ئەم ڕووداوە بۆ من مایەی شانازی و سوپاسگوزارییەکی گەورەیە. مایکڵ چاندلەر، هاوڕێی یاریزانە ئەمەریکیەکە، دەڵێت ئەم چالاکییە مێژووییە و ساتێکی لەبیرنەکراو دەبێت لە ژیانی وەرزشی بۆدا. من کە بە ڕەنگی سوور و سپی و شین دابپۆشرێم و لە کۆشکی سپییەوە بەرەو مەیدانە هەشتگۆشەکە بڕۆم وەکو نوێنەری ئەمەریکا و خۆم بۆ نیشاندانی ئەوەی کە من کێم و ئەو وڵاتە بۆ من مانای چییە، مەگەر شتێک لەمە خۆشتر و ناوازەتر هەیە؟ لەم چالاکیەی هونەری جەنگی تێکەڵاو لە کۆشکی سپی، حەوت شەڕ بەڕێوە دەچێت و مەیدانەکە بە شێوەیەکی کاتی دروست کراوە و جێگەی دانیشتنی نزیکەی 4000 کەس ئامادەیە.